هەر لە یادی بنیادنانی سلێمانی لە شاخی گۆیژە ئەوانەی کە لە بواری فڕینایی شەکەن بە پەڕەشوت و پەرەگلایدەر چالاکیان ئەنجامەدا. یەکێک لەوانە بە ئاڵای کوردستانەوە بە پەرەگلایدەر لە گۆیژەوە هاتە سەر ئاسمانی سەرای سلێمانی و نمایشێکی سەرنجڕاکێشی پێشکەش کرد. بردی شیرینی سرزارم شکاری دستی بابارم هزی بزوی رمزرارم وکی جانی کردستانم بدختکی بدایتیم شایی برو مردایتیم چرای کشی چوبر شکم بنگی گلابی شاری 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 نوسه شاری قلم شاری شاران سلیمانی شاری آمد و قربانی ناشتارستان نزانی بیبی شاری قربانی بی تو ایشان برادرانم رشتوشم سنم هنگی بابا گرگرم خاموشم بی تو ایشان دیار بکرم لش بربری منم هنگی همیش رو بکن خواهشی شاری شوش شاری بولم شاری خبر شاری شارم سلیمانی هزارم دوداری شارکم بشمارم کم ينبلم لنوسرم کم ينبلم لشاعرم کم قلب يوم کم شيرجم کم كتبر کم شو